سەرەڕای ئەوەی کە بڵێین ئەو تاوانەت بەبیر نایە، ئەو ڕووداوانەت بەبیر نایە، بەڵام دەبینم لێرەدا هەموو مێژووی قەڵازێ و کارەساتانەی کە بەسەر قەڵازەدا هاتوون بە 24 چواریشەوە یەنی لە بە وێنە documented کردوون. ئەگەر بچینە سەر باسی 24 چواری قەڵازێ، دەبینم یەنی وێنانەمان بۆ شی بکەیتەوە چۆن کراوە، چۆن تەعبیر لە چی دەکەن. دیارە ئێمە هەموومان بە تابلۆ دروست کردوتەوە 17 ڕووداوی شاری قەڵازەیە، یەکێک لەو ڕووداوانە 24 چواری 74ە. ئەمە قەڵازێ. ئەوە قەڵازەیە لەو شێوازە کە ئەوە قەڵاتەکەیە. ئەو کاتی قەڵازێ هێندە گەورە نەبوو، ئەو دەوروبەرە بوو، ئەو شوێنانی قەسفیش کران هەر ئەو ناوچەیەک دەوروبەری گەڕەکی کارەبا ئەو مەنتیقانە بوون. دیارە ئەو تارانە کە ئەوها کاتی فرەدانی بۆمبەکانە، ئیدی ئەوە یەکێکە لەوانەی کە دەوترێ سێ بۆ چوار تارەش بوون. بەڵێ، بەس ناپاڵمەکان گەورە بوون. ئەوە بابەتی زانکۆیە کە زانکۆ کە ئەو کاتی لە سلێمانی ڕاگوا، زانکۆی سلێمانی گوازرایەوە بۆ قەڵادزێ. دەستپێکی ئەو کاتەی لە زانکۆیدا کات کۆمەڵێک خوێندکاری زانکۆ و مامۆستای تێدا شەهید بوو. لە دوای 24 چواری 1974ەوە ینی قەڵادزێ بە زنجیرێک تاواندا تێپەڕی، یانی کۆمەڵێک تاوانی بەرامبەر کرا، کۆمەڵێک ڕووداوی تر ڕوویاندا تا 24 چواری 1982. یەک لەو ڕووداوانە کە لە وێنەکاندا دەبینیم ئەو کۆمەڵە خەڵکەیە کە گوللەباران دەکرێن، ئەم ڕووداوە چۆنە؟ ئەوە کۆمەڵێک ئەو سێ تابلۆیە دیارە کۆمەڵێک هاوڵاتی گوندی بێگەڵاس بوون، ویستیان سەردانی گوندەکان بکەنەوە، بەڵام لە ڕێگا دانگرن کە دانگرن هەر بێ دادگایی و بێ هیچ شتێک هەر لەوێ ڕمیان دەکەن. ئەوە ساڵی چەند؟ ئەوە 17ی پێنجی ساڵی 80. 80. بەڵێ. تا لە نێوەڕاستی تقریبا 24 4 1974. بەڵێ. لەگەڵ 82. بەڵێ خور، بەڵێ ڕاستە. خۆ ڕووداوەکان زیاتریان وەختە بڵێم لە مانگی چوار و مانگی پێنجدا بوون ئەوانەی بەسەر قەڵا زیاتر. یەکێکی تر لەو تابلۆانە کە سەرنجی ڕاکێشام ئەم خەڵکەیە کە کۆبۆتەوە دوو دارەمەیتیان لەسەر شانە. بەڵێ ئەوە ئەمە وابزانم ڕووداوی 24 چواری 82ە. بەڵێ ئەوە لە ڕاپەڕینەکەی 24 چواری 82 دایکە ئامینە و شەی سنەوبەر شەهید بوون. دیارە سەرەتا بە مۆقەت لە ناو مزگەوت دان نێژن، لەبەرەوەی ڕژێم ڕێگا نادا بنێژرێن و ئەوانە. لە دوای ئەوەی کە دەریان دێنەوە بە مەراسیمێکی تایبەت بە دەفژەنین و ئەوانە و دامبەن بۆ سەر قەبران. دیارە ئەو کارەسات ڕووداوانەی قەڵازی 17 کارەسات ڕووداوە. ئاخر ڕوودا کارەسات کورتەکە کە لە 2011 ڕوویدا، هەتاکو ئێستاش ئەو مەترسیانە لەسەر کارەساتی کۆمەڵکوژی لەسەر قەڵازێ هەن، بە هۆکاری ئەوەی کە فڕۆکە ناوچەیەکی سنووری و فڕۆکەی تورکیا ئەوانە هەموو کات لێرە. بەڵام ئێمە هاتووین ئەو ڕووداوانەمان هەموو کۆکردەوە، قەڵازەیەکمان ئێستا لە بەردەستدا و دەست کەوتووە کە ئەوە ئەو سێوێنەی کۆتاییە کە ئەوە ئەو قەڵازەی ئێستای تێدا دروست بووە پاش ئەو ڕووداو و کارەسات و ماڵوێرانی بەسەر ئەو شارە.